بناوی خوای گوره سلاوتان لبید برزن و بریاره منگی پینزیم سال حل بجارنی دا توی پرلمانی عراق براو بچیتو با اما بسد چنو پایمانه تیک بستراون لنو مالی شعکانی شریک لنوری مالکیو حیدر عبادی رکابری یکتر دکن با برسینانوی پوستی سروگ وزیرانی عراق بامیان در رگ لبرزن لستودیوی سرکی دکتور بایزید حسن اندامی پیشوی پرلمانی عراق لنن شو دکتور ابراهیم محمد شارزه لکاروباری عراق تاو تویم پرسده کین سرطا راپورتک دبینین دواتر لگل میوانکان من دریجه بم پرسده دین وابر یارمان جی پینجیم سال حلب جارنی پرلمانی عراق برای اپسیتو چندین هاو پیمانیش لنیوان لین سیاسی کن دا بستراون دیارترین هاو پیمانی تکن لسر استی مالی شیعکان پیک هاتون لیستکی عبادی و مالیکی و صدر هر یک لنوری مالیکی من داری حزبی دعوه و حیدر عبادی سروش مکتبی سیاسی حزبی دعوه با دو لیستی جاواز بجداری حلب جارنکان دکن ارجانسکانی هوال بلاویان کرده و دوی کوبونو حزبی دعوه بریار دراو عبادی و مالیکی که دو سرکرده دیاری حزبی دعوه بجیا بجداری حلب جارنکان کن و حزب کش لا حلب جارنکان لیستی نابید لیستا دا مالیکی لیستی بناوی هاو پیمانی دولت یاسا لگلچن لانی که سیاسی پیک هنو حیدر عبادیش توانیویتی هاو پیمانی تیکی به حزب بناوی سرکوتنی عراق پیک بیند که خوی سروکاتی دکات و پیک هاتو لهادی عمری و گروپکانی حشدی شعبی و عمر حکیم سروچی روتی حکمی نشتیمانی و چن لانی که دیکه هرچی مقتدا صدری سروشی روتی صدریشا لیستیشی بناوی سائرون لگل حزبی شیعی و چند لینشی لیبرال و چپ پیک هنوه. لنو مالی سنش دو هاوپیمانی به هز رکابری دکن بو هلبجارنکان عراق. یکمیان هاوپیمانی سلیم جبوری و اید علایو صالح مطلق و دومیان هاوپیمانی اسامه نجیفی و خمیس خنجر. لهرمی کردستانیش بو نوچه کردستانیکانی سنوری ماده سوچل هاوپیمانی نشتیمانی لنوان کومل و گوران و هاوپیمانی پیک هاتوه. و بریار دوانزی منجی اری امسال هلبجارنی پرلمان عراق برای اپسید. بپی امریکانی کمیسیونی هلبجارنکان عراقیش 24 میلیون کز مافی دنگدانیان لپارزگاکان عراق هی. با بجداری کردن لحلبجارنکا 205 حزب خویان تومار کردو و 53 هاوپیمانیش بستراون. دوباره سلاوتن لبید برزان سپاس با میانه کنمن که دکتور بخیر بین اکسر تل برزتان و دست پیب کن باز لحل بجانی در توی عراق کن سر تل نو لین کردی کن و دست پیب کن خود هم دزانن حل بجانی در توی پرلمان عراق نزیک بود و نو لین کردی کنش اندک لین بجیا بجداری کن و اندک هاو پیمانتی شیع پیتن و گران که لین مراتی کت رده ام جاره زور سپاس با یو کنال کتان پیم و انتخاباتی اوزار عراق لدوانزی پینجی 2018 رو دانی من جی پنجی امسال 2015 رو داو لیر همی شبلین ل هرگز نکن رابر دوش دا معدل هاو پیمانی هبول لعنه لعنه سیاسی کن بله من آزاره هاو پیمانی کوتره بله من با مسئله کرد و کوکت من ل نوتا دابر داو کن نوتا جناب کوک کن که تماشا کن اگر کرد لیست کنیم کم بی یعنی استقبالی لوانی ل کرکوک بدود با دو لیست بی کرد و نیا لیستی کن اوی هاو پیمانی نوان گوران و کومل و هاو پیمانی دیموکراتی و داد پروریا اوانا بلیستک لوانا لعنکانی کش بلیستک دا بزن بلان بو کرد باشا که جمعه لیستکان کم بی باشا کم بی باشا بو چی بوی که او دنگانا نرون حسن استا با قانونی سان لیگو یا قانونی سان لیگوش او تقریبا یعنی دنگکان زور بخسار ناسم یعنی بو سیستم که بچی واضح که یعنی که دنگکان یعنی واش بو کلیستیک پک بین رت خو جران با بوشته که بو پیان دغه قاسمی انتخابی بلین محافظه کرکوک 12 کرسی ونی بلین همو حزب کان 12 کرسی نه بلین وې دنجی داوا بلین حوصته زار کسه حوصته زار که تقسیم 12 دکن او جمعری کدرت دنګ در او پیدل قاسمی انتخابی یک به یک دابشی همو لیست کان دکن او کوا دنجر نه وا او بلام لی او زاره که کراو با یاسای سند لیگو یاسای سند لیگو چیه؟ یاسای سند لیگو اوه بلین هر بلین کرکوک بلین سیانزه دوانزه سیانزه کرسیه با لیره لی چی دکن؟ یعنی همو لیست کن بلین لیستی ایو بی الف و با و جی مدل تقسیم یکول داشتی دکن یکم جار دابشی لیکول داشتی دکن
کامی انجامی زور بو اویل دبجیرن دوا دابشی رقمی فردی دکن دوا دابشی سه دوا دابشی پنج دابشی حود دابشی نو دابشی یانزه دابشی شانزه لیره لو انجامی دابش کرنی درسوا لهمویان کم زیاد زیاد اوی او جمعی که دابش کنن که گوریه اوان ورده کرنو جمعی که پیتا اوده بله که اوتا دلیم بکری اما حال بجارن فربازنیه یعنی هر پارزگه کو بازنیه که بنام دنگ در لسنوری پارزگی کرکوک نتوانه دنگ در با مثلا سنوری پارزگی دیاله بمشه ویه؟ خوی دنگ دانی هلبجاردنی پرلمانی عراق و انجمنی پارزگاکانش عراق چند پارزگا به اونده مرکزی بلین مرکزی انتخابیه بلان بدا خو که تماشا که این استاج لبرای که یاسا هلبجاردنکانی عراق با دوانزه پینجی او سال یعنی یاساکان نگوری و لوانه هلبجاش داری چکار لسر سلیمانی بیده بو لیاساکاش یعنی بشی هلبجاش جاک را بلان بدا خو تا استاج زیارن جانازم اگر لو ماوی ماو بلین پرلمانی عراق یاسا هلبجاردنکان دوباره هموار کاتو بوی کوا هلبجا بلان چون لعراق چند محافظه بین 19 محافظه بلین بلبجا هر محافظه یک مرکزی که انتخاب یعنی بلین کابره کرکوک نتوانه دنگ بلین بو موسول یا بو دیال یا بو سلیمانی ده یعنی هر کس او لعوی خوی بلامی کردستانی عراق تماشا کین یعنی پرلمانی کردستان که تماشا کین همو کردستانی کردو به یک دایره انتخابی بلین یک یک بیل دوک دتوانه دنگ بو سلیمانی ده سلیمانی بو یعنی اگر بلین لیست یک مانه لیستی الف دتوانه بلین لسلیمانی لدوکو له هلا بجوهر باشه بس ام شوازی که بو پرلمان عراق پیرو دکری بو کورد باشه هم شازه یا خوب از دکم شازی زیادتر رگه دگری لما سری گندالی بلان ساخته کاری و گندالی لحال بجارنده نه والا عراق یک دایره با باشتر بود چکه لاوی لجمعی وطنی عراق تقریبا کنسان هفته و پینج وزم هفته و پینج او ما نبو هفته و پینج انده ما نبو بله لدوسو و بیست پینج سن و دوسو و هفته و پینج هفته و پینج بو بله هم که دوائی و هاتی نو تقریبا شا سیست و بیست و اشت کرسی که دان نه این را اصل بجارن 2000 چه دکه جیب جکر ای سال دو یا سال بجارن که سال 2000 سنزه که هموار کرا و تو لیر بلین سلیمانی 8 کرسیه هاولیر 15 کرسی و دوکی 11 کرسی از همون می دکاتا چلو سش تا کیوار دکات دکاتا اون دمانه بلام شته چیکشه کوتاش مانه بلین لموسل شبکیلیا یا بلین کریستیانه کانی لیا یا من دایلیا و اکوتانش داد و تقریبا است ال پارلمانی عراق جمهوری کرسی کانی کرد 63 کرده. بلین کردی فعلی معنی ل بغداد و تقریبا است بلین 63 کرد معنی ل اول کل پارلمانی عراق. بس غدر ل دبش کردی کرسی کان کرده و بسر پارس کان بونم ناو کرسیانی که با کرسان دان روا. لیاسیال بجار نکانی بپی جمهوری دانشوانه دانانیم کرسیان ل سرت شبنم ایکا. خوی لصالی 1990 بولاوا هل بجا لاني سرجمري لعراق نكراوا كا سرجمري 1990 كراوا او ناتشاني كاهرين بن صدام بوين كردوا لبر او استابلين لصالي 2006 وكا كم حكومتي عراق دروز بو برلمان كم برلمان دواي روخان صدام دز بكاربو لوي لهمو بوجي همو صاله كان تيداتي لو صاله تام تاسیبیشی دوازده ای ساله بلین حکومت بودجه بوده دنی بوی که سرجمیری بکره بلام تاست او سرجمیریه نکره او جوایلی کردوه که تماشا که این بلین لهمو محافظه کن بزوری لمحافظه که عربیه کنش جمعه دانشتوان به یک جاری زور و تا جاری وزیری بازرگانی عراق هست یعنی پیشاین داین لموصل 300 هزار نایو همیه بو هلا بتعقی مواد غذایی لیر اصلا شروعه بلین و تأثیری کردو بلین بویا بلین لوانی جمعه محافظه اوانی عربن بجوری کلتوری خوان که بلین هریکن سیسوار جنیانی یا بلین مندالیان زوره بلین و گیرنی بلین جمعه مندالیان کن بی لوانی جمعه اوان زیر بیتو بلا مکشتی لماده که دستوری عراقی ده دلی هر 100 هزار کس یک اندامی هیا یستا بلین یکم خلی پرلمانی عراق که همیشه اوبین دو صاو حفته و پینز بو، ولی دو صاو حفته و پینز اندام پارلمان بو، وکوبلیج ماری دانشتوانی عراق 21 میلیون نیویت، ولی هم که لذوم او بو با 300 بیستوش بیستوش بود خوی 320 تا 320 که منافسه لگل دکره بلا موش تی کدمینه تو پینجی با مسیح حکانه و یکیان با شبک و یکیان با صابیه و یکیان که تر اندام پرمانه که نوری 100 هزار دنگده بله لعدستوری عراق ده هاتو هر 100 هزار کس یک اوه هیه استابلین که دانشتوانی عراق استا بجویره وزارتی پلاندانان عراق و وزارتی بازرگانی
جمعاري دانشتواني عراق سي وحو مليون وابي سي وحو مليون سي وحو مليون نفر با كردستاني شوا تقريبا كردستان 5 مليون دو صوة شتاو شوارة زارة بجوري او داتا من لامي وزاري لاندناني عراقة بل وابي دي بسي صو حفتاء عندهم بلا وكي مزانم زماني امجاني كسي صو بستوش اندامي عندنا عراق سي 3 مليون زياتر بلا مكتين با لو جمعاري ببرو هشانو بيشواني دستوريشا الدويني بشتيك بلاو بوا كدلالة برلمان والي كان هر 200,000 کس بلین نیونری که بی، ولی من پیمان نتوان ولی کن چون که دنبال دستور کامور که دستوری عراقیش پیالن دستوری جامد، دستوری که زور یعنی رکارکانی گورین که زور با زحمت او نکری. سپاس تکم که تو دوست دارم ولی برای زعیم بیشتر لای کج دکتر ابراهیم کج دکتر سپاس با برازیشتن سبارت به حال بچر نکنید دعوت وگر لمسالی کرد و دست بیوکیم پیتان و گورانکاری لنور رایتی کرد. رود داد بو حال بچرنی دعوتی پارلمانی عراق چکا و بو کمین جاریش که در سراسر نیاز دارن راو کن لیستی که جواز ل یکی تو پارتی پک دهندت. برای خوی بخشندیم هربان زور سپاس و برسان بو برنامه سبارت به او پرسیاری برسان گران کاری دکتر ل حال بچرنی کم بیگمانه ولی همه حال بچرنی کاره او دکه دکرت هم اگر به زحمت چاکی کن. بله بله. بله کاری او گران کاریان نه وجودی هی او دبیتو گران کاری ل حرب جدنه بیت کایه بله ما اول یاسا کایه ل پروسه حرب جدنه سیستم حرب جدنه کده هی اویه که فعلا بون بوسلمانی و بودو هوکو بو هولیر گران کاری ل رژه کردن چون که رژه کان دیاری کراوا بون منه هولیر 15 سلمانی 17 دوکس 11 امانه هیچ گران کاری کنه نه دو همو کور دروات بلام کشکه بو منطقه کرکوک و دیاله و موصلا لیره به حساب بو بکره که گورانکارین لدنگکان کرده هیه اینجا آیا اما گورانکارین لنونرایتی حزبکان دروسه که بو بغداد پیشتر اگر بیتو دو حزبی سرکید هم نونرایتی زوربه امانه هم بردوی لمسنورانا برام استاد چونگه گورانکاری لحلوسی سیاسی هاتو تبون استاد چونگه گورانکاری لمعادری سیاسی هاتو تبون براسی دکری گورانکاریش لوابه تبون که کیه در چه با بغاو که دنگی زیادتر دینی البته اما در وسطه تسر دنگداران لعنی دنگداران چنک اتوانن نونره که راستقین هل بجرن با بغدا بتوانن تعبیر لو گزارش دا او اخواست کانی او امکان لو نوش دابرن راوکان نوشی مادی صوت شل و هر و ها او پروژهش که پرت سیاسی کانو لسته کانی هل بجردن ای خان رو بوی که واقعن عد با دنگداران کن بوی که دنگان بنوشتی که جواز دوانی تر پشکش کن که لرا بردو اکدوان لم نوشانه بوی لهر دو لاو لهر دو بارکه لهر دو لهر دو کند او لدک در ول لانسیاسه کند داد وسط دوی چقدر برنامه کیه و عروه ها دنگ داره چون بیرد کاته و البته دنگ داری سه کارساتی بینی ول منطقانه کارساتی بینی ول که زور به هر زوری خاک کند دست دارم نرا پیشتر دستی پیش مرگ و هستی پیش مرگ و استاد داشتی هزی شعبی و سپای عراقی داره پیشتر آوان آسوده ای جان دم منطقیتا حد یک بالا استاد جان مهدد و زور به خو آواره بون تقریبا نزدیک 100,000 زیادتر خالقی آواره بود. لبرو آمانه همه کاریگریه دست روی کوان نونرایتی کرد. لوس نورانا بگرد لحظه که باید زیکیدر. بله. یعنی پیدوای امزارش تکی جواب بو بر جوندی کرد لو منطقانه. ام در کوتنیم لیست جواز جال لیستی یکی تو پارتی به تابتی اوی که کمال و گران و پیمانی بو ناوچکانی سوری ماده 140 پیکیان ناوش تکی تانزه ولا بر جواندی مسئله کرده لو منطقانه؟ پیم وای پارتی و اکیتی لو مدی را بردونه انتوانی و او نرایتی که باشی کرد کن لو سنورانه و نه انتوانی و تعبیری رازگویانه بکن لدنگ درکان لو لبغدا و نه انتوانی و او خواستانه که خلکی دنگ داری ام منطقانه هنه لبغا جیبا جی که و نه انتوانی پارزگاریان لیه بکن پارزگاری لسروری هم کن پارزگاری لکرامت هم کن لخاک هم کن لعصایش هم کن لو منطقانه بوی که دبینین لمده شو روژک دار لشانزه اکتوبر دبینین او منطقی حمول ده زدرید لبرو اما لای خلکی به هند ورده گیری بوی که وان هزگره که تر خلکانه که تر و که اوی لسته لسته هاو پیمانی لسته نیشنیمان که بریتی لگوران و کومال هاو پیمانی با دیموکراسی و دادگری که امانه بتوانن دنگی خلک بین لو سنرانه بوی که وانی نراتی که راستقینه خلکی بکن و بیگمانیش اگر اعما وانکا لو خلق گران کارین این رکانی خواهم کن لبو بغدا بوی کانی نرایتیان در کند بیا علامت استفهام مسر او خلق دان بری که هیچ چه کاریگرین لسدیان و او اوشتانی کرد لرا بردو روی داوا و نه انتوانی وکن نرایتی که باش شکن براسی بوت هوی اوی که فعلا خلقی به همان شو دنگ بادو که پیم وای اما وانا بید
یم وای گۆڕانکاری و جدی لە سنوراتیە تبوون بۆی کە وا خەڵکی بیر دەکاتەوە کە مدەی لە 2003 تاکو ئێستا مدەی 15 ساڵە ئەمان نانتوانیوە هەم جێکیپیەکی وا داخوتن کە بتوان ئەمان ناوچانە بگەڕن سەر هەرێمی کوردستان و خەڵکی ئاوارە نەبێتەوە و خەڵکی لە ئەمن و ئاسایشا بژی ئێستا ڕژیانان مهەدەد و ئاوارەن لەبەرەوە ئەمە وا دەکات کە خەڵکی دەنگ بە لیستی پارتیەکێکی نەدا و ڕێژەیەکی زۆریان دەنگ بە ئەو لیستە نوێیە بدەن بۆی کە نەراتی بکەن لەکوب چونکە ئاستی نەتەوایەتی و بیری نەتەوایەتی لەو ناوچەکانی مادەی 140 ناوچە جەناکوەکان زۆر بەهێزترە بۆیە لەوێ دەنگ بە کوور دەدەن ئیتر لە نێوان لیستی پارتی و یەکێتی لە نێوان لیستی گۆڕان و کۆمەڵ و هاوپەیمانەتی یەکێ دەبێت لەم دوانەیەکی هەڵبژێرێ خۆ ناچێت کابراژی تورک دەنگ بە تورکمانێک دایە دەنگ بە عەرەبێکدا بە هەمان شۆش کە تورکمانێک دەنگ بە کوور نادا و عەرەبێکیش دەنگ بە کوور نادا چونکە دابشکارێکی جدی و قوڵە لەو منتیقانە بۆیە ئەم هێزانە ئەگەر بێت و دەنگدەران بە شێوازێک بڕۆنە سەر سنوخانی دەنگدان و بۆیان هەبێت بەتایبەتی ئاوارەکان کە چوونەتە دەرەوەی سنووری کەرکووک بگەڕنەوە شوێنەرەکانی خۆیان بتوان دەنگدەن پێم وایە گۆڕانکاری جدی لە نێنەراتی ئەو منتیقانە بۆ بەغدا دەبێت نێوان پارتی و یەکێتیەوە بۆ هێزگەلێکی تر بەڵێ ئەگەر بە کورتی وەڵامیم پرسیارەشمان بدەیتەوە دواتە گەڕێم وڵای بڕێژ تەمە سەبارەت بە گۆڕانکاری لە نوێنەرایەتی حیزبەکان ئەمجارە بۆ بەغداد پێدوایە بۆ کورت نەخشێ و نوێنەرایەتی کردنە گۆڕانکاری بەسەردادێت لە بەغداد ئەگەر من بەست هەموو کوردستان بێ بەڵێ گۆڕانکاری بەسەردا دێت چونکە ئێستا هەڵکێشەکان گۆڕاون ئێستا هێزەکان پێگەیان کاریگەریان لە هەرێمی کوردستانە بەدیار کەوتووە و ئەمانە وا دەکات کە دەنگی زیاتر و گۆڕانکاری زیاتر لەناو هەڵکێشەکانە دروست بۆ نمونە ئەگەر هێزێک تا دوێنێ بتوانی بێتی 25 کورسی پەرلەمانی بەغا بێنێ بەڵام پێم وایە لەم هەڵبژارنەی داهاتوودا کە ئێستا نەمانگی 50 دەکرێت بۆ بەغا بەڕاستی ئەو دەنگانە نایەنێتەوە هەروەها هێزێکی تریش هەیە کە ئەویش دابشکاری لەناو خۆیان ڕوویدا و گۆڕانکاری لەناو وجودی خۆیان ڕوویدا و بەڕاستی ئەمیش هێزەکە نوێنەرایەتیەکەی دەگۆڕێت و هێزەکانی تریش لەناو ساحەکە بن و پشتگیریان دەخواستەکانی خەڵک کردووە و لەگەڵ خواستی خەڵکاون ئەوانش دەنگیان بەرز دەبێت و بۆیە گۆڕانکاری نوێنەرایەتی کورد بۆ بەغدا لە نێوان پارتە سیاسیەکانی هەرێمی کوردستانە شتێکی حەتمیە و ڕوودەدا بەڵام ئەمە لە حیزبێکە بۆ حیزبێکی تر جیاوازە بەگوێرەی ئەو کاریگەریانە و ئەو کارانە کە لە ڕابردووا کردووانە و بەگوێرەی هەڵبژاردنیش پرۆسی هەڵبژاردنی هەروایە ئەگەر هێزێک پشتگیری خەڵکی بەدەستی نابێت لە هەڵبژاردنەکانیشا دەنگی بەرز دەبێت و ئەگەر هێزێک پشتگیری خەڵکی لەدەست دابێت و پشتگیر بەدە خەڵك بێگومان لە کاتی هەڵبژاردنەکانە دەنگەکان لەدەست دەدات بەڵێ سوپاس دەکەم کاک دکتۆر دواتر ڕێم وڵای بەرز کاک دکتۆر بەیازید بەڕێزشت هاوڕای لەسەرەوەی کەم جارە بۆ پەرلەمانی عێراق گۆڕانکاری لە نوێنەرایەتی پارتە سیاسیەکان ڕوودەدات بۆ نوێ ئێستا پارتی دیموکراتی کوردستان 28 کورسی یەکێتی نیشتیمانی 21 کورسی مەسەلەن گۆڕان 9 کورسی کۆمەڵ ئیسلامی 3 کورسی یەکێتی ئیسلامی 4 کورسی من پێم وایە گۆڕانکاری لە ژمارەی کورسیەکان و هەروەها لە دەموچاوەکانیش بڵین ڕوودەدات ئێستا بڵین وەکو بڵین پارتی یەکێتی لە کەرکووک فەرموو ئاوایان بەسەر کەرکووک و ناوچە جێگەناوەکانە لەوانەیە خەڵکی ئەم جارە بڵین دەنگ بە نوێنەری ئەوان نەدەن بەڵکو بە نوێنەرەکە بۆ چونکە سندووقی دەنگدان باشترین دادگایە بۆ دادگایی کردنی ئەوانەی کەوا کەرکووک و ئەو ناوچانە بەسەر ئەوە زاگەیاند و من پێم وایە ئەم جارە خەڵک یعنی لە جاران وریاترا ئەوە سێم یا چوارەم انتخاباتە لە عێراق دەکرێت و خەڵک دەزانێ چی بۆی چاکە و چی بۆی خراپە و لەوانەیە بڵین ئەو جارەی کە دەنگ بڵین ئەگەر خەڵکی کەرکووک و ناوکان ئەگەر بڵین دەنگ بە لیستی نیشتیمان دەن من پێم وایە ئەوانەی کە دەردەچن باشتر نوێنەراتی خەڵکی و ناوچانە دەکەن و بۆچی باشتر زیاتر بە خەمی ئەوانە دەبن و یعنی بۆی کا بتوان ئەو مافانەیە بڵین مادی سەوچل جێبەجەکەنیا بافە دەستوریەکانی گەلی کورد لە دەستوری عێراقدا بتوانن جێبەجێیان کەن بەداخەوە بڵێن ئەو دوو حیزبەیەکێتی و پارتی کە نوێنەرایەتیان ئەنی هەبووە لە بەغدا بڵێن تەقریبە نوێنەرایەتی حیزبە جۆری بە قسەی حیزبەکەیان کردو ئەو حیزبانەش بە زۆری ئەوەی کا مەبەستیان بێتە ناو پلە و پۆست و پارە و ئەوانە بۆ یعنی مەبەست ئەوە نەبەدەنا بۆە لە ساڵی 2003 تا ئێستا ئێمە نەمانتوانی بڵین لە کەرکووک پێگەیەکی وا داکوتین بڵین تورکمانەکانشمان لەگەڵ بن و عەرەبەکانشمان لەگەڵ بنوێنی کورد بۆ وەزای ئەو ڕوو نەگاتەوە هەروە من پێم وایە لە کوردستانیش خەڵک زۆر ئەو دەنگ بۆ حیزباندا چووکە کە تەماشاکەینەوە ئەو دوو حکومەتێکەوە ئەو دوو حیزبایە
26 سال خلق اولی دکن قیرانی دارایه قیرانی هم هچی باسی که خویندنی بالای پرورده قیرانی خلق بازار کسب تندرستی که تماشا کن او حکومت یعنی لهمو لانه که وشکستی نه او حکومتش که دزگرا بشوی کی سرکی لو دو حزب یکتیو پارتی من که ما با خلق لوانه بلین لصندوق خان دنگدان تول لو حزبانه کنه باشه دا دیا که دیوی سی بکا برز دلی یعنی صندوقی دنگدان برز دلی دادگاهی که باشه بو آوانه یعنی چون لسر روی کوا خلق دنگ بو آنه بو نوی نرکانی آوانه دا دنگ در بو نوی نرانی بلین گورانی بدن بو کمالی دن بو هاوپیمانی دیموکراتی داد پروری بدن بو آنه بدن که دتوانن بلین لبغدا کوا دفاع لما فا رواکانی آوان کن بلا باز ام جاره او حزمی که هر دوی زکه هیانه لرود کرسیو پی دوی کم دبی تو بو بغداد ام جاره یعنی دوی او گوران کرنی که لکلوستان رویان در لدوی 16 اکتوبر و من پێم وایە خەڵك ئەو شکستی 26 ساڵی رابردووی لە بەرچاوی ئەو حیزبانە لەوانەیە بڵین دەنگ بنوێنەرە حیزبانە بەڵکو دەنگ بڵین بە حیزبی مۆدرنی تازە وەکو بڵین لە گۆڕانە کۆمەڵیان بڵین هاوپەیمانی دیموکرات دەنگ بۆ ئەم دەن بۆی کە ئەوان تەمسیلیان کەن و هەروە ئەوانیش تاقی دەکەنەوە بزان ئا دەتوان لە ماوەی 4 ساڵی پەرلەمانی عێراقدا چەند دیفاعیان لێ بکەن ئەگە بتوانم بڵێن دیفاعیان لێ بکەن و مافەکانیان بکەن من پێم وایە جارێکی کەش وردەوردا ئەو حیزبانە بەرەو پێش دەچن و ئەوانەی کەش کورده ورده برای دو دا گرنوه چکه خلق استا عالم مشیاره یعنی استا انترنت یعنی او کسون دل دنیا بوت گنده که بسکول یعنی آگات لهموش تیک آگات لهمو هل سکوت حزب کان فرمو او نو نرانی او حکمتی که امام بو نو نرکاین چون بغدا من دخلی پرلمان لیبوم یک شو لبغدا نمو نو او نو نرانی که حکمتاتون بانیاتون یواره شوک لبغدا نمو حق مو بلین معدل لبغداد بن بوی بتوان کته مشاکی حکومت اوندی له ترکیه بو اوندی له بغداد نه بو یعنی اتا زارق دات نه بغداد حوزر دسونه انقره تو العراق قریبسته کته قریبسته ک دستوره ما ف دستوره کان العراق تو دې بس له ودانشتي به دانستان شت ورده جيره نه کته بلین برق برق او یان بعکس او شتانه کیو تمن تماشاکی بلین استابلین حکومتي فدرالي بغداد کته مشاکی اساس موسین نردوه سیمرجی داناوه سیمرز بەرزەکان چە دەروازەکانی تەسلیمکە فرۆکە خانەکان و لەگەڵ نەوتەکەی ڕادەستکە من پێم وایە گەو سێ مەرجانە نەکات لەوانەیە موچەش ئەو جارە جارێکیکە تاخیر بێتەوە کە تەماشاکەی هەچەندە بڵین لە بودجێی عێراقیشدا دەبێت داهاتی گومرکان داهاتی فرۆخانە و داهاتی کوردستانیش بڵین بزاندرێ بە ڕقەم بیدرێ بە بەغدا بۆی کەوە حیسەی خۆمان چەندە بدەین بەڵام بەداخەوە کە تەماشاکەین داهاتی فرۆکەخانەیە کە باس دەکرێ مەسەت ئەوانەی بەرپرسی فرۆکەخانەکان کە داهاتەکەی چەند زۆر بووە داهاتی گومرکان چەند زۆر بووە ئەو داهاتانە بەزۆری هەیە بووە لەو دەروازانە دوو وەسڵیان کردووە بڵین وەسڵەکیان کردووە بە 700 دۆلار لە کابرایان ساندووە وەسڵەکیان کردووە بە 70 دۆلار زۆر شتی واڕووی داوە بڵین وەسڵی وایان کردووە کە تەماشاکەی بڵێ ئێستا زۆر کۆمپانیا لە دەروازەکان کۆمپانیا حیزبین بەخۆڕای پارە لە خەڵک وەردێن کە پارە لە خەڵک دەستێن بڵێن ئەو بازرگان شدێنن دوای بازرگانەکەش لە کێ دەستێنن پارەکە ئەو خەڵکی کە واشتەکان دەکرێتەوە یعنی زیانی زان بە کوردستان دەگەیندرێ من پێم وایە دەبێت لەوە دوا لە هەرێمی کوردستانیش کە هەڵبژاردن دەکرێتەوە حکوومەتێکی وا دروست بێ کە ئەو حکوومەتی خەڵک بێ خەڵک متمانەی بۆ حکوومەتەکە بێت و حکوومەتی چاوی لە بەرژەوەندی خەڵک و چاوی لە بژێوی خەڵک و یعنی ئەوە گەندەڵی نێڵێت یاسا سەروەر بێت و من پێم وایە بۆوانە یعنی کە لە کوردستانیش ئەم ساڵیشەوە دەکرێت یعنی هەڵبژاردنی پەرلەمانی کوردستانیش دەکرێتەوە من پێم وایە دەبێت ئەم خەڵکی کوردستان وریابێ و ئاگای لەو شتانە بێت لە چەند ساڵ ئەو یاسیشکێنی و ئەو گەندەڵی و ئەو شتانی کەەوە چەند ساڵی ڕابردوو ڕوودا بزانن چێ کردوێتی بۆی کەەوە دەنجی نەدەن بەڵا سوپاس دەکەم کاکتۆر بەڵە بینەرانی بڕێز ناوبڕێکمانەوێت دوای ناوبڕەکە دەگەڕێنە وڵاتان لەگەڵمان بمێننەوە تۆپ ئارت تاکەبریکاری تۆڕی میدیایی کۆمەڵ بۆ دروستکردن و بڵاوکردنەوەی ڕیکلام تۆپ ئارت گروپی کۆمپانیەکانی نوێکار بۆ جوانکاری بیناسازی گروپی کۆمپانیەکانی نوێکار لە وەرزێکی نوێی کارکردنیدا هەڵدەستێت بە داشکاندنێکی بەرچاو بۆ سەرجەم مەوادی جوانکاری بیناسازی و پێداویستیەکانی هەمیشە تۆکمەی و جوانی و خێرایی لە پێشینەی کارەکانیەتی و سەرجەم کارەکانی کۆمپانیای نوێکار زەمانی 10 ساڵی لەگەڵدایە لە سەرجەم پارێزگاکانی هەرێم کار دەکەین و گواستنەوە و بەستن بێ بەرامبەرە لە ئەزموونی کارەکانمان هەمیشە تۆکمەی و جوانیمان دڵنیاکەرەوە بۆ کڕیارانمان ناونیشان کەلار شەقامی سەرەکی لیوا بازار بەرامبەر مزگەوتی تەقوا گروپی کۆمپانیەکانی نوێکار خوانی بەیانیان
لگل شکلاتی فرمند و زبخشو شادیه نره فرمند. کمپانیای دنیا دیکور. کمپانیای دنیا دیکور آماده با دانانی دیکوراتی مالوشو نگشتی و حکمی کن. کمپانیای دنیا دیکور هل دستید با دروس کردن و دانانی کوانترو جوری نستن و آفیسی گشت و گذار و جبسم باردی مغربی و کاغذی دیواری ایتالی و تخته ارزی ترچی و آلمانی و جیاکرنوی هل با SDF و MDF و داری سروشتی. کمپانیای دنیا دیکور دنیا یک با دیکورات کانتان. نونیشان سلیمانی فرعی یکم شقامی بازنی ملک محمود برانبر پارکی ملک محمود. فرعی دوم شقامی بازنی ملک محمود برانبر سوپرمارکتی آلتون. فرعی سیم نوچه پیشسازی یک برانبر تاقیگی بیناسازی. کمپانیای دنیا دیکور. توب آرت تاک بریکاری توری میدیایی کامل با دروس کردن و بلاو کردن و رکلام. توب آرت دوباره سلامتان لبید برزن که دکتر ابراهیم اگر بگرین اولای برستان چین سر استی عراق او ها پیمانتانی که پیک هنراون و سبونم ناو حزبی دعوه دو جور ها پیمانتی پیک هنراون یکی من مالکی کمینداری و حزبه و لگل عبادش که سروکی مکتبی سیاسی و حزب دو جور ها پیمانی بستی جاواز پیک هنراون ببروای برستان ها کارکی چیه که امدوانان توانی مثلا بیگلیز بجداری بکن امجاره ولنا یک حزب دا دو لیستی جاوزیان پیکنه و خوی او ها پیمانتی نیوان بلن جاوز حزب دعوه که نوری مالکی سروکاتی دا که لیستی که تایبتی خوی هی و هر و هر لیستی عبادیش که اوش سروکی مکتبی سیاسی حزب دعوه اما براسی کشی که قولی نیوان هر دوشانه و اما بعدی که نیو دولتی شیه البته اقلیمی شیه هر و هر و البته امریکا نشان داد تا وقتی پیشتری جوتیوتی این بود چهار سال دهاتو دیو چهار سال به که عبادی سرکوزیران به تو او زمان که با خوی و امشی لکاتی دانستن کانی رفراندوم با کرد زور برونی و تو دکه ام امانه به چهار سال آینده عبادی سرکی انجمنی وزیران بید به همان شیوع مالکیش دیو دو که هزی سیاسی و کو کارکتری کی سیاسی لناو سحکا وجود هی به تو بیت و دیسانوا چهار سال دهاتو سرک انجمنی وزیران بید و امش دنگوی وی کوال لان ایرانیکان و پیشگیری دکرید ام دو تیروان نجیاواز ها بابلن کشه اکی نیوان دو کارکتری سیاسین کشه اکی اقلیمیه و کشه اکی نیو دولتی شا با چون که امریکا نایوید جاری کیتر مالکی بیتو دوای هشت سال کرد لحکمرانی که وی کردی بسر عراقا لسان او مالکی بیتو سد سالاتو و امش لای امریکی کان چوار سال پیش اصلا رفز بو و اساش ببردامی رفزه و آنج مؤشراتی جدی داره به هز سیاسی کانی عراق و آمش برایت و که آمریکا تا استعل لگل بونی مالکینی با چهار سال آینده به توسط که انجمنی وزیران به همان شیوا ایرانی کانش حزیان زور به عبادی نیه بوی که و لناوس حکابیت و اوسر که انجمنی وزیران می بو پی که آم زیادتر مشروعی که آمریکیه بلام لهمان که در عبادی تو آنیویتی توازنی مصالحی آمری ایرانش کل لناو عراق ده و ام توازنی مالکی عبادی بو برجوانده کان ایران نه عراق دا وای کردو ایران کان کی شب عبادی دروز نه کان هنده او کوا تعامل لګلا کانو برجوانده کان بلم او کی مالکی کاتی خو بو ایران کان کردو او نه ک عبادی و امکا و وان جنان او مشروعی امریکا بو شو از ایوت با اسانی برو ممکن وای کیشا کیشکان قلتر دبنه و کاته ک نزیک دبته ول انجامي هر بجار نه کان و دوای انجامی هر بچارد نکن و او هی زنیشی بون من مقتدا صدر دجاتیشی سرسختی مالکیه و نزیک لعبادیه و هرچند او نارضاتیشی در بری و برانبر اوی که اسع عبادی دیکات او کوکر نوی حشت شعبی و هیز شک داره کن لچوار دوری خوی بکن هنانی بوی که ولک دکاتی هر بچارد کن دنگ بینه بلام عاطفا میلی بصدر زیاد بلای عبادیه یا بوی ام امانه همی کیشن ل انجامی پروسیر بجارده دیده تبود پیم وایا لام نوانده کرد پرسیار که اویه بله کرد چی بکه یعنی که من باشه بو کرد ایا مالکی که هشت سال حکمرانی کردو او کیشانی که ایسا کلا کبون لگل بغاشه بشه که هنی صدمی مالکیه یا عبادی که ایسا او هم تعنوته او که او هم اشتی برامر به
بە کوردەکات و لە ندانی موچە لە کۆمەڵی لەم مامە هەرچنددە ئەمە دوو لایەنەیە کە بەرەنجامی کۆمەڵی کاریە کە لە هەرێمی کوردستان ئەنجام دراوە. بەڵێ زۆر باشە، بە سەبارەت بە لیستەکەی ئەوەی کاوپەیمانەتێک کە مالیکی پێکهێناوە لەگەڵەوەی کە عبادی پێکهێناوە، ئێستا کامیان زیاتر بەهێزترن مەسەلەن بۆ هەڵبژاردنەکان ئەوەی کە لە ئێستاوە پێکیان هێناوە؟ ئێستا وەکو ڕەواڵەت کە دەردەکەوێت هادی ئەمریکا و ئەو کەسانەشی کە هەر سەرکردەکانی حەشی شەعبی لەگەڵ عەبادیان و هەروەها عەمار حەکیمیش کە سەرۆکی ڕەوتی حیکمەیە ئەویش لەگەڵ عەبادیایە و مالیکیش هەنێ لە سونەکانی لەگەڵایە و هەنێ لە شیعەکانی لەگەڵایە، ئەوانەی کە سەرکردن لەناو خۆشی حەشی شەعبی هەیە مالیکی. بارحاڵ بەهێزی ئێستا دەرناکەی ئەو کاتە دەردەکەوێت کە ئەمە یەکلای بێتەوە، ئایا هەر کەسێکیان چنێکیان خەڵکیان لەگەڵایە؟ ئەڵبەتە موقتەدا سەدر خۆی یەکلایی نەکرد تا ئێستا، لیستی سەربەخۆی هەیە و هێزی تریش هەیە، مەسەلەن بۆ نمونە بەشەکێتری مەجلیسی ئەعلا کە ئێستا لەلایەن هەمام محەممودی و ئەمزانم سەرۆکایەتی دەکرێت، ئەویش بۆ خۆی کێشەیە بزانین ئایا بەتەواوەتی پشتگیری مالیکی دەکات دەچێت بەرەی کامیانەوە. ئەوەی کە من بۆیە بەهێزی ئێستا لەلای عەبادیە، بەڵام وەکو دەرش دەکرێت با لیستەکان بەتەواوەتی یەکلاو بێتەوە و هەروەها کاندیدەکانن کامانن بۆی کەوا دەرکەوە زیاتر بزانین هاوکێشەکان بە ئاراستی کامان دەڕوات. بەڵە زۆر باشە، بەڵام باز دەوێت کە ئێستا پێدەچێت جۆرێک لە ڕێککەوتنی ئەمریکی و ئێرانی شەوێ لەسەر مەسەلەی گرتنە دەستنەوەی دەستەڵات لەلایەن عەبادی و بۆ پێی گروپەکانی حەجی شەعبی ئێستا لەگەڵ عەبادی هاوپەیمانەتیان پێکهێناوە، پێتان وایە لێگەشتنێک هەیە لەم ڕووەوە؟ پێم وایە لێگەشتنەکە بۆ ئاراستەیەنێ کە ئەمریکا و ئێران دانیشت بن لەسەرەوەی کەوا هەردووکیان ڕێککەوتن کە عەبادی سەرۆکایەتی ئەنجومەنی وەزیران بگرێت دەست، لەگەڵ ئەوەی کە هادی عەمری و سەرکردەکانی زۆربەی سەرکردەکانی حەشی شەعبی لەگەڵ عەبادیدان، بەڵام مەیلێکی زیاتری ئێرانەکانی بەلای مالیکیە و مالیکی عەلاقاتێکی باشی هەیە و ئەمەشی وەکو عەمەلی درکاندووە کە ئەو دەیەوێت بۆ نمونە لیستێکی سەربەخۆ سپاسم کاک دکتۆر، کاک دکتۆرێک بگرم و لای بەرزتر لەسەر مەسەلەی کورت پرسیارێکمان هەیە، دواتر دێینە سەر مەسەلەی مالیکی و مەسەلەی عەبادی. بەڵام پێشتر مەسەلەن بۆ خیتابی ئەمجارەی هەڵبژاردنەکانی و حیزبە دەسەڵاتدارەکان جۆرێک لا ئیحراجی تێدا نیە بۆ نمونەوە بەسیان لەوە کەی دەبینێت دوو دراوسی باش عێراق تازەی چیرێ چاوەڕوان ناکرێت، یانی چۆن دەچنەوە عێراق مەسەلەنەوەن؟ خۆی لە ساڵی 2016داکو ئێمە 100 ساڵ بەسەر ئیتیفاقی سایکس بیکۆدا ڕۆی هەڵی دەوەشێنینەوە، بەڵام بەداخەوە لە 2017 لەوانەیە ساڵی 2017 100 ساڵ بڕوا ئەمجارە کورد نەگاتەوە ئەو مەرحەلەیەوە پێش بڵێن پێشەوەی کە 16 ئۆکتۆبەر یا پێشەوەی کەەوە سوپای جێشی فیدراڵی یان بڵێن حکومەتی عێراق بێ ئەو ناوچانە بگرێتەوە، بەداخەوە نیەوە نەکسێکی دەرەوە بەسەر کوردا هاتووە. جانازە مەقصد جرام مەقصد چی بوو لەوە؟ مەسەلەن گوتاریان کە دەیان گوێمە دەبینێت دوو دراوسی باش تازە عێراق تەواوە، نیم جارش بڕۆنەوە بۆ عێراق. من پێم وایە ئێستا ئەوان مەمنونیشتم بستنەوە عێراق، ئەگە بێت ئێستا عەبادی لەگەڵ ئەو حکومەتە ئەو حکومەتی و دو حیزبە مفاوزەکە ئەوان زیاتر تەنازوری بۆ دەکەن، بۆی کەوا ئێستا فەرم کە تەماشاکەین نێچیرڤان بارزانی چوو بۆ فەرەنسا، چوو بۆ ئەڵمانیا، چوو بۆ بریتانیا، دەچێت بۆ هەموو وڵاتان، هەموو واستە و تەشەبوس دەکات بەس بۆی عەبادی لەگەڵیان دانیشێتەوە. عەبادیش ئەو مەرزەکانی خۆی دانەوە تا ئەو مەرجانە جێبەجێ نەبێت، یعنی کە کورد ئەوانە بستنەوە بەغداش بە ئەو دەستەوە، یعنی بە شکستەوە دەستەوە. لەسەر مەسەلەی دادگای کردن کەشکە پێ 26 ساڵ بۆ ئێرە دیکۆمنتە بۆی خەڵکی چتر بڕوا بە دوێ زەنەکە بۆ ناوچە دابڕێەکەش 4 ساڵ دیکۆمنتە حکومڕانیەتیەوە. من پێم وایە یعنی خۆی دەڵێ شتێکەیە لە زەم ئەفلاتۆن قسێکی کردووە، دەڵێ ئەوەی عیبرەت لە ڕابردوو یا ڕابردوو نەخوێنێتەوە، هەڵەکانی ڕابردوو دووبارە دەکاتەوە. من پێم وایە خەڵکی ژیانی ئەو بڵین ئەوەی ناوچە جنەوەکان ئەو 4 ساڵان لە بەردەمە، یا بڵین خەڵکی کوردستان 26 ساڵەکە ئێمە هەموو شتێکمانە بەس حکومەت نەبوو، بەداخەوە یعنی حکومەتی حیزبی بووە، یعنی خەڵک لە هەموو شتێک مەحروم بووە. من پێم وایە خەڵک یعنی باشترین یعنی دادگا سندوق هەڵبژاردنە بۆ ئەوەی بتوانن خەڵک دادگای ئەوانە بکەن و دەنگ بۆ وانە بدەن کە ئەوان نوێنەری ڕاستەقینەیان بنوود بەرگری لە مافا یاساەکان. بەڵە زۆر باش، بە سەبارەت بەو دولیستی کە لە ناو ماڵی شیعە ئێستا ڕکابەرایەتێکن بۆ سەرۆگۆزیرن مالیکی و عەبادی، پێتان وایە بۆ کامیان دەبێت لە داهاتوودا دووبارە عەبادی دەبێتەوە بە سەرۆگۆزیرە؟
خوي وابزان من بيمواي أوشتي كواكردوانا عبادي ومالكيش هميان حزب دعوان لو أنا تكتيك بيه تكتيك بوتشي أو الرقي اللي مالكي دنق بعبادي ده أو عبادي خوي دنق ممالكي شو كان الأخير ده أو أنا هردو كان لحزب دعوان بيزقل ورجع مودينك جاوز ها بلى بلى بوتشوني لو جاوز أو كوبلين استا عبادي لو ما ودا داعش فوتان بيوان دكان لقل سعودي ومصر ولاتان تركيا ولاتاني دور برتاكر دور واتواني بلين بنظري عرب كان تواني أو ناس أنا إيمش بقريته لو أنا أو أنا أستان أبو عرب كان شتشي قرين بيه بلى ميكشته يا تسع عبادي دنق زور بيني سم تلا هابي مانك عبادي يا مالكي يكشته كواب ريار ده أيش يا مادة حفتها وششي دستوري عراق. نلا تيجي. مادة ششي حفتها دستوري عراق ضلي رئيس روكومار أو فراكسيون الرسبيري كزورترين كرسي هي. ليه رتونا؟ واش تصير كراوا؟ كيف فراكسيون بيردي؟ روجيك بيج بيج دانشني يكم دانشني برلمان. أو أواني كوابلين أو لستاني كواد دنجان زورينا ويان بردوان توا. او وقتی هاوپیمانی دروز دکن که هاوپیمانی دروز دکن که همان کورس که زور بی سر و کمر او را دست بی استابلین سالی 2010 آیت علاوی نو توی کورسی بو بلام مالکین هشتاونو کورسی بو چی کردی؟ او ماده هفته و ششن نرد بو محکمه فدرالی عراق و تیان تفسیری او ماده چیه او جواد تفسیری او کتلانی او فرکسونانی که او پیمانی که روزی که لپیش دانشنی پرلمان دروز دبن اوی که واجماری کورسکانی زور به او دی باته و مالی که لگلان دی کتلی که کردیو او جماری دنگانی زیاده بود با اونی هاو پیمانتی پیش حال بجردن که همین زورتی کورسی بینی تو دوی حال بجردن؟ نه لازان لکردوستان چاو اصلا کردوستان با مقارن دکم لکردوستان لیستی حال بجردن ایه لیست فرکسیون جایه فرکسیون لپارلمان دروز دیه بلام لیستی حال بجردن ایه اصلا بلین لکردوستان وی اندانه و کام لیست جماری کورسکانی زور به او حكم دروز دكوانيا بلام العراق وانيا بلين العراق دو لسمانيا بهردو كان دنيان لهم يان زياتر دبي دتوان او دوانا بيش بيش دانشني برلمان اعلاني هاو بيماني كانوا او ان باشا بس ارسك بكام لذا بيتانوا بلاي عباديا مالكي من بيموا عبادي مالكي هش صالح حكم كردو وحكمه كي ديار ولا استردمي وقندلي بو اقل سرس عراق جيراي وور كتماشا كاين او قندلي وزير واشتانا مدران بما كمن بيموا شانس عباديا لواني امريكا فشجيري بو تصور صالي داتو فشجيري او بكاتات او لبريكا بلين مالكي زياتر لا ايران نزيكا بلا سباستا كم كاك توري بلا ما قبل ولا برز بيشتر برز باس لوك كلينوان عبادي ولينوان مالكي كاميان بوكورت باشتره بو تشوني وكاميان بوكورت باشتره و هشت سال حکمرانی مالکی اخو اوی که استش عبادی پیروی دکات با کرد دکره کرد تاو پیمانتیان لگل بکات؟ بگو من حقیقی دیگه دوی بیزنی اوش اوی که نه مالکی باش با کرد و نه عبادیش باش با کرد کرد بیو خوی باش با خوی تاو که بتوانی لگل بغاد تعامل بکا اگر کرد بمشه وازه برو تا بغا بگو من کرد ناتوانی او سنگ و قرصایی ها بیه که وکو کرد تعامل بکرد و برژان دکانی خوی پارزید اگر بگرن او دوای دوای دوزار و سیه دبینین دوای دوزار و سیه و بردوام هزی کرد کشی کرد لبغا کمی کردوه و سنگ کرد کمی کردوه و هر حالا پسانشی که پیدره و کمی کردوه لآخر عملی دانانی سرگون انجمنی وزیران که بریتی بود لدوزار و چوارده او کاتی که کردستان کرد لگل امریکان لحریمی کردستان و لگل هیز عراقی کان بروی که هاتشون بش داریب کان لحکومت عراقیه و لو ایواره دا عبادی انجمنی وزیران اکی خوی کابین اکی خوی اعلان کرد ناو پرلمان او بابلن سرکدایتی کردش دا براهی ندا و چون بش داریب کاتو حتی عبادی کمال نایی ود که امانه وزیر نو امانه جگری منو او وزیر امانه براسی دوائی گرانکاری بسر دهان اما چیه گینه او گینه که فعلا دانانی انجسر که انجمنی وزیران نو ساوت سر کرد و ساوت سر شیعه خویان بیت شیعی بتوان کسی مرشح کن بوی که بتواند چون زور به هر زور شیعه دبید بیگمان اول بیگمان بله که نو دا یانزا محافظی باشور هر همون شیعه و شیعه زورتر عراق و شیعه اتوانن زوری نیه الان من تیر لام پارلمانی است و ابزارم پنج زاید نیه که اندامانی پارلمانی عراقیان هی و کو شیعه و کو اندام و کو نا و کوی که آشیعه بن ولا ده توش ده لم انتخابش ده بهمان شيء والشيعة قر كم تبينين ده صار شنو ده صار بنجا هر دينته ولا عندما ماني برلماني عراق بوي أمانة كود ابن ودي سانو بوي كواس روكي
انجمنی وزیران داری گاوته هر لشی عدمیت بله بلام کرد آیا کرد تعامل لگال که منه که براسی او هیچ مجبوری کرد نیه کرد یسا حالتکی ضعیفه ادبیت چاور ایوب کاد که مترسی اویل سربیه که اوان بتوان حکومتی زوری ندروز کن که همش فشل دینید وکو چون ایسا حکومت توافقه که لدوزار و سی تاگو سا فشلیه ناو به همان شوا اگر حکومت اگی زوری ندروز کن لعراق بس شیعه خوی فرمان روایی بکا راسی اوش فشل دینه بویا کرد لم بینا حاوسنگی ناتوانی را گره لبینی وی که کیه بتوانه دسترات بگرده از لعراقه لبین بتوانه دوای او پوستانه که پیشتر بده سوی کرده وکو سرو کمر وکو وزارت سیادیکان وکو جگری اصرو که انجمنی وزیران که ایسا جگری شینه ما او یعنی کمال حالتی یه دبی کرد دانستان اصرو که پشکی چنگ حقیقی و برده که لبغا وکو پوست و معنی وری گره تو انا وکو وی که کرد بتوانه هاو که شد سیاسی کنی دانانی ان سرکی انجمنی وزیران و برنامه انتی برنامه انجمنی وزیران که بینا که بگوره براسی کدومی پینا کرده و کدش بابا تمایه ها نبید که اگر بیتو عبادی بید باشتره یا مالکی بید باشتره هر دوکیان پروژه کی شیعی هی که اوان جمجه دکن و ناتوان دی درشن چه کد لعراق بگیره استا لصابی سی پرلمان عراق بگی نکرد ام لصابی سب و او لصاب پنجا شیعه هی نیکا با قربان لصاب بله که دکتر زور با کورتی کاتم کم و لامو کم تلنی خو لکس بارد وی که برایش تان دکتر کاتن لاسر مسئله گشستنی سیاسی ل دوای 2003 لعراق خالب جار نکن یعنی گران کاری دروز دکن آلگوری دستلات و پیتانی کردستان و کالگوری دستلات رو نده با کورتی به سپاس دکن بله بیا گمان دروسی کرد و دروسی شد که ل 2005 کاته که انتخابات کرا ابراهیم جعفری نبو انصار و گنجمن وزیران نوری مالکی ول نوری مالکی ل 2014 لات شو عبادی هات اکری عبادیش برای شی گیتر بیا و گران کار کن وجودی هیا بلام لاریم کردستان رو دمچاوانه که دی بینین که بینیو تانو و ل 2002 ایم دی بینین سروکی حکومت و سروکی پرلمان و امانه بلد 2010 گرانکاری که بسر در 2013 گرانکاری که بسر در بلام گرانکاریش نیان تو انتاز سروی بطبطی لپرلمانه که سروکی گرا لدو هزی سیاسی و بو هزی کیتر که چکی نبو که هزی یک بو که او خودم بینیتان و بو شوازی لیا که دو سال زیادر نتو این تعامل گرا و هزی را کبنه بله سپاس تکم که دکتور کاتما که ما چم پسره به کورتی سبارت به سونکن چون پدوی بجداری دکن اوانیش نامالیم پر توازه من پێم وایە سونەکان ناوماڵیان پەرتەوازە ئێستا بڵێن شیعەکان مەرجەعیشان هەیە هەموو بە قسەی مەرجەعی دەکەن هەچی بێ لە قسەی دەرناچن هەتا بڵێن جومعانە هەموو وتارین ئەینیەک عەبدولمادی کەربەلایە ئەیان ئەحمەد سافیە قسە دەکەن بیزدەبت یعنی بە حکومەت دەڵێن تۆ ئەو هەفتەیە بەرنامەکەتەوە یعنی بەداخەوە سونەکان پەرتەوازن یەکگرتوونی دەگینە ئەگە کورد و بڵێن کورد و سونە یەکگرتوبان دەمانتوانی فشارێ بخەینە سەر شیعەکان بەڵام یەک شت هەیە خەڵکی زۆر ئاوارەی خاپوورکراو ناوچە سونیەکان بەڵێ خاپوورکراوە بەڵام هەندێکی ئەندەڵێ زۆریان گەڕاونەوە بێجگەلەوەژانی لەوانەیە ئەوەی لێرەش بن سندوقی انتخابیان بدایان بەڵام کاک دکتۆر باسی ئالوگۆڕی سیاسی ئالوگۆڕی سیاسی هەر شیعەکان دەبن چ مالیکی بێ و چ حەیدەر عەبادی بێ یا ئیبراهیم جەعفەری بێ ینی ئەوە بزانە شیعەکان سیاسەت دەکەن حیزبی فەزیلان هەیە مەجلیس زەعلان هەیە تەیار سەدیان هەیە حیزبی دەعوان هەیە دەبینی سیان لەگەڵ کورد خراپنێکیان سیاسەت لەگەڵ ئێمە باشە قسەمان سعات ئێمە دەکەن زۆر باشە بەس بەکورتی سەبارەت بە مەسەلەی پۆستەکان هەڵبژاردنی داهاتووشە بم شوێنێ سەرۆک کۆمار بۆ کرد بۆ کورد سەرۆک وەزیران بۆ شیعە سەرۆکی پەرلەمان بۆ سونەکان پێ ئەوە شتێکی توافقی پێ دوایەم جارە شەر بوا دەبێت خۆ یەک مادەی 105 دەستوری عێراقیە دەڵێ دەبێت مەقسەد هەموو پێکهاتەکانی عێراق لە پۆستە فیدراڵەکاندا بەشی خۆیان بە گوێرەی ژمارەی دانیشتوانیان هەبێت بەس لەوانەیە بێتەوە یعنی لەوانەیە ڕەیسی پەرلەمان یا بڵێ لەو سیانە سەرۆکی پەرلەمان و سەرۆک کۆمار و ڕەیس وەزرا بەڵام مستەحیلە ڕەیس وەزرا هەر بەدەست شیعەکانە و بەدەست ئێمە نابێت و زۆرترین دەستوری عێراق زۆرترین دەسەڵاتی داوە بە رئیس وزرا کشی ای وروا کشی اکان وقتی خوی لسال 2005 دستوری عراقیان دارشتو داناوا و انداناوا که زورترین ده صلات بدس خویم بی با سپاس زور سپاس و دکتر بایزید حسن نای پیشو پارلمانی را کلاس دوی سرکی لگا ماوی اروا برز دکتر برای محمد شارزال کاروباری عراق که برزشان لبریتانیا و لگا ماوی سپاس بو مینرانی برز سپاس بو هاو کارانم تا برنامه اشتر خواتان لگم